ئای عەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو دنیایەی بە بێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیایەی ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاو ئەو بێ وەفایەی ڕۆیشت و بەجێشتم دێوانە بووم لە سایەی زاڵم بەزەی نایێ بەو دڵە بێ نەوایەی دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایەی من لەو خەم و حەسرەتەی تۆ لەو کەیف و سەفایەی ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و هەڵایەی ناترسی ئاه و ناڵەم بگاتە لای ئەو خوایەی خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایەی ساقیامان دا وەرە ئاخر بۆ نایەی بۆم پڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگایەی هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوایەی نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایەی پایەدار بێ عەمە سەد سڵاو لەو ئاغایەی دۆکا خانم بلباسی بۆ من سێبەر و سایەی دە خۆشی ئەو یوسفەی لێی دە بەزەڕ بوونایەی شێخ عەبۆ لێرەیە دانیشتێ لەو پەنایەی دۆکا کەیوان گەردیە بە خۆم دەبمە ئیمایەی ئەحمەدی کادێنزا دڵخۆش بێ لەو دنیایەی بۆ کاک ڕەحمان دۆلاریە هەر وابێ پلەو پایەی لەگەڵ سەید فەرمانیم سەد سڵاو لەو ئاغایەی. هەرە مەمکت چرای نمرە بیز خوا دایناوە بۆ مەجلیس مەمکین دەلەرێتەوە ددانی دەرکەو بەڕیز قەراخت بە قوربان بێ هەتا گوندی 120 ئەمە ژاماژ یاخیەم بووە بە گوڵی مەجلیس وا ئەچمە سەر جادەی خۆڵ سەید هیچ مەڵێ please. هەر مەبەستم مامۆستا نیە بە ئایەت و بە حەدیس. هەر مەبەستم مامۆستا نیە بە ئایەت و بە حەدیس. کێ ڕقی لە سەیدە ئەیکەم بە مەزەی مەجلیس. وازم لە هونەر هێنا بەس لەبەر مناڵی حیز، بەس لەبەر مناڵی حیز. ئای تۆ لەسەر قەولی خۆت بام ئەمنیش لەسەر قەولی خۆم ئەگەر قەولم نەدەیتێ ئەو شەو دەتبەم و دەڕۆم دڵمت هەروێ گوڵاوی شەوێ لایەکی دەخۆم باڵە بەرزەی هەرزەڕۆم جێ بگرە لە گفتوگۆم لە گوتنێ بە کاوە خۆم دەڵێی مەستی ئاب و جۆم گلەییێ لە کەس ناکەم شەڕمە لەگەڵ بەختی خۆم ژەهری ئەژدیهای دوو سەر بەشی لەی لێوت دەخۆم زۆر دەمێکە تامەزرۆی سەر سینگ و ئاگری جێی تۆم لە داخی بێ مەیلێکەت دەڵێم سەفەر کەم بڕۆم هێم بە دوای ئەشقت کەوتم هێزی تیا نەما ژنۆم بۆ یوسف بێ غەمیە تۆ خۆشتر نەوێ لە خۆم کاک ئەحمەدی کادێنزا لەسەر ئەو بەندەی دەڕۆم بۆ کەیوان گەردیە بە دڵ و بە گیان سوکەی تۆم شادی سەید فەرمانی ئۆباڵی تۆم بە ئەستۆم کاکە من دەکشێمەوە ئەتۆ دەخەمە جێی خۆم. هەر خاڵدانە دانە دانە جوانە نەخشی یەزدانە لەسەر زینە و کوڵمە یار کوڵمە یار کوڵمە یار کوڵمە یار تێکەڵ بوون ئەو خاڵانە ئەمن مەست و تۆ ساقی بەو تێکا بە پەیمانە بەڵام مەزەی من چ بێ هەر ماچێک لەو لێوانە بۆ کاک ئەحمەد کادێنزا لەگەڵ مامە کەیوانە کوانێ ئەو دۆلارە مەبەستم کاک ڕەحمانە بەندی شێخە عەبۆیە چووکە تا ئەو فەرمانە بۆ کاک یوسف بێ خەمە تۆ چووکەی خۆت بزانە تۆ چووکەی خۆت بزانە سەیدا ماچ دەدوێنم مامۆستایە لێزانە بە خودای بەبێ تۆ نایڵێم هونەر بە تۆوە جوانە. ئای چاوجوان بێبەریم نەکەی لە ماچی ئەو لێوانە لە دووری بەژن و باڵت بەشم هەر قوڕ پێوانە. بۆچی بۆم نایە ژوانێ ئەوە نوێژی شێوانە ئاخر بۆچی بێ ئاگای لەم نیشێت و دێوانە وەختە ببم بە مەزن و ڕوو بکەمە ئەو کێوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ مێوانە بەدڵی خۆی ڕایدەمووسێ ئەو هەنار و سێوانە هاوشۆ ئامازیاخی لە یوسفی مێوانە دەیڵێم بۆ کاک ئەحمەدی بەخوای بەبێ پێوانە کاک ڕەحمان لێرەیە یاخوا نەبیە دێوانە لەگەڵ سەید فەرمانیم هەڵۆی شاخ و کێوانە. هەر لە عومری منداڵیەوە عاشقم بەو قیت و قۆزەی بەجارێ دڵی بردوم بەو عیشوە و ناز و پۆزەی لەسەر شانی بڵاوە ئای لەو پرچە ئاڵۆزەی دەڕوا دەچێتە کانی لە شانی دەکا گۆزەی دەست هەڵناگرم لە باڵای بەو قورعانە پیرۆزەی حەیفە لۆ بەژنێ باریک بیدەن بەو کەرەبۆزەی لە خۆفی خودای نەبێ دەشکێنم ئەو قەپۆزەی بۆ حەماغایە سڵاو لەو پیاوە قۆزەی بۆ حەماغایە سڵاو لەو پیاوە قۆزەی بۆ کاکانم بلباسە بۆ ئەو برا دڵسۆزەی بۆ ئەو برا دڵسۆزەی. ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عفریتەی شێت و شەیدای کردیمە ئەو بەشتە ڕێک و قیتەی عەیفە لۆ بەژنێ باریک وا دەژی لەو کۆریتەی نازانم کوو مێردی کرد بەو کابرایە ساقیتەی شەوێ تاکوو بەیانی دەئاڵێتن لە لیتەی یاخوا مێردەکەی بمرێ بەخۆم لێدەم لافیتەی ئەو شۆلەی دەستمە ژوانێ بکەومە قوڕونیتەی دەچمە پێش دەرچی ماڵیان دەری دەینم بە فیتەی وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی یەکێتی تەنزیل بم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی بەخوای تازە بەرنابم بە 2000 واسیتەی با یوسف جێ بگرێ لەو بەندایە بە تەختیتەی هەزار بەندی نەزانین لە دەست ناگرین لاقیتەی بۆ حەمە و غانمی زەفتی کەن لەو شریتەی قوربانی شێخ عەبۆی وێ دهۆک هەتا زاویتەی. ئەرە من فەرمان بێ لانەما دانیشتوی ئەم خاکەمە ئێستا خوارد و خواردنەوەم خەفەتە لەگەڵ غەمە ئەو چاوانەی ماچ دەکەم ئەو کاک یوسف بێ خەمە لە خۆشی ئەو یوسفەی پیرێژن دێنمە سەما ئیمدا تۆزێ شەکر بێنە بە قورعە شەکری کەمە. ئای بریا و خاڵە بوایم بەسەر ڕووی گۆناتەوە بریا و پشتێن دەبەم ئاڵا بە باڵاتەوە بریا و تۆ قەیەبەم بە زولفی تاتاتەوە وەکو شەک دێت و دەچێ ئاوڕم لێ ناداتەوە بەخوای خەیاڵی خاوە پێی دەڵێم لەو کاتەوە تووشی سەد وەسوەسەم کا بمرم بەو ئاواتەوە و ڕۆژێک بە بووچی دەیبەم من لە جادەی باتەوە دوێنێ دیم لە خیابان و لە بازاڕ داتەوە دوو سێ سڵاوم لێ کرد ئەسڵەن جواب ناداتەوە هەر کچێ بێ وەفایە شەوێ ڕۆژ نەکاتەوە کێ دژ بە یوسفیە ڕەبی خوا بیباتەوە کاک ئەحمەدی کادێنزا باش بوو بیرم هاتەوە شادی سەید فەرمانی ئەمنم لە پەناتەوە کاکە زۆر شیرنی مەکەن نەبادا لێداتەوە. ئای تووشی سەد دەردت کردم جارێک پێم ناڵێ چیتە وەشی ماینێ خۆش تەعلیم فێرە تەقڵە و زلیتە لەبەر سەر گۆنای دەمرم ناسکە دەڵێ بسکویتە پشتم کوڕ بوو لەبەر تۆ تۆش باڵت قنج و قیتە پایەدار بێ کاک یوسف بۆ تۆیە ئەو شریتە لەگەڵ سەید فەرمانی ئاواتم سەربەرزیتە قوربانی یوسفی بێ دهۆک لەگەر زاویتە ئەگەر قینمان ئەستێنی دەیڵێم بەبێ لاقیتە.